سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست بەیانیتان باش ئەوانەی ئازاری گورچیلە و بەردی گورچیلە و گرفتی گورچیلەیان هەیە با ئەمڕۆ لەگەڵمانا بن لەگەڵ دکتۆر لاوان توانا کە پسپۆڕی نەشتەرگەری گورچیلە و میزەڕۆیە باسی نەخۆشیەکانی گورچیلە ئەکەین بە گشتی و بە تایبەتیش باسی ئازاری گورچیلە و بەردی گورچیلە و وردەکاریەکانی لەبەرئەوە ئەوانەی ئەو گرفتانەیان هەیە یاخود دەیانەوێت زانیاری لەسەر ئەو بابەتە وەرگرن با لەگەڵمان بن. دکتۆر بەخێرهاتی بانیت باش. زۆر سپاس بەیانی باش. سپاس بۆ بەڕێزت. پێم بڵێی لەوە دەست پێ بکەین بەردی گورچیلە بۆ دروست دەبێت لە هەنێ کەسا؟ بەڵێ خۆی بەردی گورچیلە لە ئەنجامی خەستبوونەوەی ئەو مەوادانەی ناو لەش و ئەو کانزایانە دروست دەبێت کە یەکەگرن بە مروری زەمەن و گورچیلە مەسەن خەلەلێکی تیایە ناتوانێت تەسفیەی ئەم کانزایانە بکات ئەم مەوادانە بکات مەسەن هەنێکی بخاتەوە ناو سوڕی خوێن و ناو لەش و هەنێکیشی بکاتەوە دەرەوە لە ڕێی میزەوە بیان کاتە دەرەوانێ بە مروری زەمەن کۆ بنەوانێ مەسەن ڕمڵ دروست دەکەن وە لە ناو خەڵکا بڵاوەکە لە ڕمڵم هەیە وە لەو ڕمڵ تایبەتمەندێکی زۆر زۆر گەورەی نییە چونکە زۆربەی کات ئەم ڕمڵە هەر لە ڕێی میزەوە کرێتە دەرەوە واتە زۆربەی ڕمڵ نابێ بەڵام ئەگەر هۆکارەکان زاڵ بن بەسەر ئەو مەوادانی ناو لەشە کە ڕێگرە بن لە دروستبوونی بەرد ئەو کاتە ڕمڵەکە گەورە ئەبێت و ئەبێتە هۆی دروستبوونی بەرد. کەواتە هەموو ڕمڵێ نابێ بە بەرد. هەموو ڕمڵێک نابێ بە بەرد. باشە بۆ هەنێک کەس بەردیان هەیە و هەنێکی تریش قەت بەرد دروست ناکەن ئەمە چییە بۆ وایە؟ زۆر جوانە ئەو پرسیارە. مەسەلەکە زیاتر ئەگەڕێتەوە بۆ جیناتی ئەو کەسە. باشە خەلەلێک لە جیناتی ئەو کەسەیا هەیە ئەمە یەک دوو یاخود ئەو مەوادانەی کە لە ناو لەشان ڕێگرن لە دروستبوونی بەردی گورچیلە کەمن بە بەرچاو ئەو مەوادانەی کە هۆکارن بۆ دروستبوونیان. بەم شێوازە ناهاوسەنگییەک دروست ئەبێت کە ئەو لا زاڵ بوو ئەبێتە هۆی دروستبوونی بەرد. ئەمە مەسەن هەنە جا خەلەلەکە خۆی لە ناو گورچیلەشایە. گورچیلە ناتوانێت پاڵاوتنی مەسەن کالیسیۆم بە باشی بکات. زۆربەی ئەکاتەوە ناو میز و ئەیکاتە دەرەوە بەمەش کۆ ئەبێتەوە بێتە هۆی دروستبوونی بەرد. بەڵام خۆ هەنێ جاریش هەر سەبەبەکە گورچیلە نییە. سەبەبی زۆرتر هەیە مەسەلەن یەکێک لە سەبەبەکان چییە هەنێک کەس هەیە مەسەلەن نەخۆشی قۆڵۆنی هەیە کە بە IBD ناسراوە لای خۆمان نەخۆشی قۆڵۆنی هەیە هەنێک کەس هەیە نەخۆشی غودە ڕژێنەکانی هەیە کە لە پشت غودەوەیە زیادەرات ئەبێتە هۆی دروستبوونی بەرد هەنێک کەس هەیە نەخۆشی جگەری هەیە مەسەلەن مەوادێک هەیە پێوترێ oxalate زۆر دەرەیات ئەمە ئەچێتەوە ناو لەش و ئەچێتەوە ناو گورچیلە کە تەسفیە ئەکرێت کۆ بێتەوانە و لەگەڵ کالیسۆما یەک ئەگرێ و ئەبێتە هۆی بەردی گورچیلە هەنێ جار لە ڕووی لە ڕێی ئیلتیهاباتەوە هەنێ هەنێ هەوکردن هەیە بەڵێ هەنێ هەوکردن هەیە تایبەتە بەکتریایەکی تایبەتە کە ئەبێتە هۆی دروستبوونی بەردی گورچیلە. مەسەلەن ئەوە لەوانەیە کە زوو زوو تووشی التهابات دەبن. مەسەلەن التهاباتەکە زۆر چارەسەر ناکرێ یا مەسەلەن ئیهمالیەکی پێوە دیارە نەخۆشەکە سەرەکەی بەردەکە کۆ بێتەوانێ. کە یەتە لای ئێمە لەوانەیە مەسەلەن سێ سانتیم بەس بەردی هەبێت ئەوەش بە هۆی چیوە دروست بووە بەهۆی هەوکردنەوە دروست بووە. باشە دکتۆر ئەمەوێ بە بینەرانی خۆشەویستیش بڵێم بەڕاستی ئێمە بەرنامەکەمان ڕاستەوخۆیە لەبەرئەوە ئەوانەی پرسیاریان هەیە ئەتوانن لە comment لە تۆڕی کۆمەڵاتی فەیسبوک ئەوانەی کە بە live لەوێ سەیرمان ئەکەن comment ی خۆیان بنووسن پرسیاری خۆیان بکەن بۆی منیش وەڵامی پێویستیان بۆ وەرگرم. بەردی گورچیلە بە چی چارەسەر ئەکرێ؟ زۆربەیان نەشتەرگەریانەوێ یاخود کەمینەن ئەوانەی نەشتەرگەریانەوێ؟ یاخود ئەو بەرەو پێشچوونە پزیشکیانەی ئێستا هەیە ڕێگری کردووە لەوەی کە نەشتەرگەری گەورە بۆ بەردی گورچیلە بکرێ هەر لە ڕێی نازڕوشتی زۆر سەرەتاییەوە ئەکرێ ئەمانە چارەسەر بکرێن؟ خۆی نا زۆربەی کات بەردی گورچیلە با بڵێین بەردەکە بچووکە لە ڕێی دەرمانەوە چارەسەر ئەکرێت بەردەکە فڕێیرێتە دەرەوانێ و هەنێ کاتیش هەیە پێویست ناکە دەرمانیشی بیتێ هەر نەخۆشەکە خۆی ئەڵێ ساڵانە یەم مەسەلەن ئەڵێ پێنج شەش بەردم فڕێیاوەت بە ئەمساڵ مەسەلەن بۆ تۆ دەرمانیشت نەیاوەتێ بەس خۆی چکە لەشی گورچیلەی خۆی ئەم بەردە دروست دەکا و خۆشی دەریەکاتە دەرەوە هەنێکیشی تۆ بە دەرمان یارمەتی ئەیت بێتە دەرەوانێ بەڵام ئەگەر گەیشتە ئاستێک کە گورچیلەی زۆر بئاوسێ و بۆ ماوەیەکی زۆر ئەو بەردە بمێنێتەوە هەر دەرنەچێ ئەو کاتە لەوانەیە ئیجبار بین پەنا بەرینە بەر نەشتەرگەری و نەشتەرگەرەکان بەڵێ ئەکید پێشکەوتنی بەخۆی بینیوە مەسەلەن جاران هەموومان ئەزانین کابراویت بەردی گورچیلەم هەبوو بە مەسەلەن لەم سەر بۆ ئەو سەر ئەمەنە ئەکرایەوانێ بۆی بەس ئەو بەردە دەرکرێ و هەنێ جار ئەسڵەن ناتوانانی بەردەکەش بدۆزیتەوە هەمووی بەڵام ئیتر وردە وردە گۆڕا مەسەلەن ئێستا. ئەوەی ئەچێتە ناو جیازەکە لە ناو خەڵکا بە لەیزەر ناسراوە لە خۆی لەیزەر نییە ئەگەر قووەتی بەردەکە کەم بێت و زۆر گەورە نەبێت توانی هەر بەڕێی ئەوە بیشکێنی کە ئەمە وەکو نەشتەرگەری گەورە حساب نابێت بەنجی ناکەی نەخۆشەکە و ڕێگەی پێشکەوتوش تریش ئەوەیە کە مەسەن تۆ ئەتوانی کونێک یا دوو کون بکەیتە شوێنی گورچیلە لەو ڕێیەوە بڕۆی بە جیهازێک بەردەکە بشکێنیت و دەریکەی ئەمە زۆر سەرکەوتووە و ئەکید ڕێگەی تریشمان هەیە مەسەلەن نازوڕێکمان هەیە نازوڕی نەرمی پێڵین ئەگاتە ناو گورچیلەوە ئەگاتە ناو ژوورەکانی گورچیلەوە بە کامێرایەکی پێوەیە هەر ژوورێکی ناو گورچیلە بەردێکی تابێت تۆ ئەتوانی بیشکێنی. زۆر باشە دکتۆر با پرسیاری ئەوە بکەم بەرد تا چ ڕادەیەک چ قەبارەیەک بێ ئاساییە کە لە گورچیلەیا بێ جا ئەم پرسیارەم هەم بۆ مناڵە هەم بۆ گەورەشە. باشە خۆی لە خوار چوار ملیمەوە ئێمە بە زیاتر وەکو چۆنە لە ناو خەڵکا ڕمڵ بەناوبانگە بەوە حسابی بۆ ئەکەین لەوانەیە کاریگەرێکی ئەو تۆ نەکاتە سەر نەخۆشەکە بەڵام کە لەوە زیاتر بێت و تەنانەت ئەگەر گورچەی نەئاوسێنێ نەخۆشەکە هیچ هەست بە هیچ شتێک ناکە ئازاریشی نییە چونکە گورچلەی نەئاوسانوە ئازارەکە زیاتر لە کاتێکا دروست ئەبێ کە ئەو بەردە جوڵەیەکی تێکێ لە ناو گورچیلە لە شوێنی خۆی ئەجوڵێ گورچیلەکە تۆزە ئاوسێنێت و ئینجا ئەو ئازاری بۆ دروست دەکا نەخۆش هەیە مەسەلەن دە ملیم یەک سانتیم بەردی هەیە و خۆشی فڕێی یاوە خۆشی بەردەکەی فڕێیاوە بەبێ ئەوەی کە علاجیش وەرگێ نەخۆشیش هەیە ئیترەمە لەسەر بونیەتی لەش وەستاوە نەخۆشیش هەیە پێنج ملیم شەش ملیمی هەیە ئەو بەردە گیر ئەخوات، گورچلەی زۆر ئاوسەنە جاری وایە بێ بە ئیلتیاباتێکی زۆر کە مەترسی بۆ ئەو نەخۆشە دروست دەکات و فڕێی نایە ئیلا بێ بە نەشتەرگەریەک ئەو بەردەی بۆ بێنیتە دەرەوانێ. زۆر چاکە دکتۆر، بینەرێکمان ئەو پرسیارەی کردووە بێگومان پێش بەرنامەکە خۆشمان گفتوگۆمان لەسەر کرد، خواردن و خواردنەوەکان کاریگەریان هەیە لەسەر بەردی گورچیلە؟ مەبەستت خواردنەوە گازەکانە؟ بە گشتی بەڵێ. بە گشتی خۆی گرنگترین شت ئەوەیە کە خەڵک بیکات ئاو خواردنەوەیە. ئاو خواردنەوە ڕێگر ئەبێت لە خەستبوونەوە و یەکگرتنی ئەم کانزایانەی کە لەوە پێش باسمان کرد بۆ ڕوونیان ئەکاتەوە و میزی لە ڕێی میزیشەوە ئەکرێتە دەرەوە. لەبەر ئەوە موهیمترین شت ئەوەیە کە ئەو کەسە ئاو زۆر بخواتەوە. ئەمە بە تایبەت بۆ ئەو کەسانەیە کە ئەگەری دروستبوونی بەردی گورچیلەیان هەیە لە ڕێی جیناتەوە. باشە؟ ئێمە ئەڵێین باشترە مەسەلەن هیچ نەبێت لە ڕۆژێکا ئەو کەسە دوو لیتر بتوانێت میز کات کەواتە بەسەر ئاو ئەبێ زیاتر لەوە بخواتەوانێ باشە مەسەن دوانزە پەرداخ پانزە پەرداخ ئەبێ ئاو بخۆنەوانێ بۆی بەردەوام ناو گورچیلەیان تەسفی ئەو کانزایانە بکات و ڕوونی کات و پیان کاتە دەرەوە لەبەرە وشکبوونەوە بۆیان زۆر خراپە بەڵام لە هەمان کاتیشا نەخۆش حەزی چارەسەرخوازێک حەزی لە مەسەلەن خواردنەوە گازەکانە ئەمە کۆلایە و مەسەلەن هینە ئینێرجیەکان و ئەمانە ئەمە تا ڕادەیەک تەسیری هەیە بەڵێ لەسەر دروستبوونی بەردی گورچیلە وا ئەکات ئەو کەسە بەردی گورچیلە زیاتر دروست کات بەڵام خۆ یەکێکی تری ژەیە هەموو ژیانی خواردوێتەوە بەردیشی دروست نەکردووە کەواتە دیسانەوە گەڕێنەوە سەر چی ئەوەی ئەو کەسە خۆی لە بنیەتی لەشی چۆن بووە معڕەزە بۆ بەردی گورچیلە یانە باشە لە خانمانا زیاترە یاخود لە پیاوانا بەردی بەردی گورچیلە لە پیاوانا زیاترە تەقریبی دوو ئەوەنەیە تەقریبی هۆکارێکی دیاریکراو هەیە بۆ ئەوە هۆکاری هۆکاری دیاریکراو لاوانەیە پەیوەندی بە شێوازی ژیانی ئەو کەسەوە هەبێت مەسەلەن لە خاستەن لە وڵاتی ئێمە پیاو لاوانەیە زیاتر ئیشی قورس کات گەرمی زیاتر بەرەکەوێت پەنا باتە بەر هەنێ ئەو خواردنەوانەی کە باسمان کرد ئەمە ئەبێت ئەبێتە هۆی ئەوەی کە بەردی گورچیلەکە زیاتر دروست کات. باشە ئەگەر گورچیلەیەک لە کاتی دووگیانیە ئازاری هەبێ بەبێ ئەوەی بەردی هەبێ؟ بەبێ ئەوەی بەردی هەبێت. بەڵێ خانمێک پرسیاری کردووە ئەڵێ دووگیانە و ئازاری گورچیلەی هەیە بەڵام بەردیشی نیە. بەردیشی نیە ئاخر خۆی تەبعەن لەوانەیە ئەو خانمە تۆزێ گورچلەشی ئاوسا بێت چونکە زۆرێتە بەردەممان هەموو گورچلە ئاوسانێک لە کاتی دووگیانە بەرد نییە بەڵکو گۆڕینی هۆرمۆنی ئەو خانمەیە و لەگەڵ ئەوەی کە ئەو مناڵە با بڵێین لە سکیایە لە ناو ڕەحمەیە گەورە بووە هەنێ جار زەختێک دەخاتە سەر بۆری حالبی کە لە گورچیلەوێتە ناو میزەڵانەوە بۆری حالبە تەئسیرێکی لێکا مەسەلەن لە دەرەوە زەختێک ئەخاتە سەر بۆری حالبەکە و ئەبێتە هۆی چی ئەوەی کە گورچلەی بئاوسێ ئەمە زۆربەی کات ئێمە هیچی بۆ ناکەین ئەوە نییە بڵین عملیاتی بۆ بکەین ئیلا بگاتە سەر حدێک کە گورچیلەکە زۆر زۆر بئاوسێ و لەگەڵیشا ئیلتیهاباتی هەبێ ئەو کاتە بەڵێ بێ باشترە قەستەڕەیەکی بۆ دانرێ زۆر باشە. یەکێکی تر لە پرسیارەکان ئەوەیە، بەدەر لەوەی کە تۆ سۆنارەکەی بۆ ئەوەی کە بزانی بەردی گورچیلەت هەیە، هیچ پشکنینێکی تر هەیە کە دواتر بکرێ بۆ ئەوەی هۆکاری بەردەکە بزانرێت؟ بەڵێ هەیە، بەڵام لە وڵاتی ئێمە جارێ ئەمە زۆر پێش نەکەوتووە. هەنێ فەحس هەیە، بەسەن فەحسی فیزیایی هەیە، فەحسی کیمیایی ئەو بەردە هەیە. لە وڵاتی ئێمە فەحسی کیمیایەکە ئەکرێ، بەڵام دەقیق نییە. فەحسەکە زۆر دەقیق نییە، بەڵام لە وڵاتانی تر لە هەنێ سەنتەرا ئەویش هەموو سەنتەرێک نا، فەحسی فیزیایی ئەو بەردە ئەکرێ، پێ دەڵێ مەسەن لە چی پێکهاتووە، چی بخۆی باشە، چی نەخۆی باشە، ئەمە هەیە و هەنێک فەحسێ تۆ فەحسی 24 سەعاتی میزی پێ ئەڵێن، سەیرەکەی بزانین لەو 24 سەعاتە میزی ئەو کەسە کۆکرێتەوانێ، بزانین ئەو مەوادانە خەلەلەکە لە کامیایە، کام مەوادانە زۆرە لە ناو میزەکەیا و کام ماوادانە کەمە. کام مەوادە ئەبێ زیا کرێ کامە ئەبێ کەم کرێتەوانێ لە ڕێی ئەمەشەوە ئەتوانین دەستکاریەکی ئەوە بکەین کە لە مستەقبەلا یا بەر دروست نەکا یا بەر دروستکردنەکانی تەخیرتر کەین بەڵام شەر نییە لە ساسە بتوانین ئەو کەس هەر بەر دروست نەکا. باشە دکتۆر ڕۆژانە بەڕێزت ئەو حاڵەتانە ئەبینی چی لە ناو خەڵکا زۆر بە هەڵە ڕۆیشتووە تا ئێستا لەسەر بەردی گورچیلە؟ ئەوەی بە هەڵە ڕۆیشتووە نەک بە هەڵە ڕۆیشتووە بەڵام بە غەڵەت ئیشی لەسەرەکەن مەسەن هەر ئەوەیە کە باسم کرد ئاو خواردنەوەکەیە کابراەک هەیە بەرد دروستەکە لەشی خۆی بەر دروستەکە کە قسەی لەگەڵ ئاکەی سێرەکەی هێشتا ئاو زۆر ناخواتەوە بەپێ پێویست ئەمە زۆر زۆر دەوەیە وەکو عیلاج بیخوات وەکو عیلاج هەر ئاو خواردنەوە وەکو عیلاج دەتوانانی بەکاری بێنی باشە ئەمە زۆر زۆر میمە و لەگەڵ دەستکاریکردنی هەنێک خواردنە کە بە شێوازێکی عام من لێرە باسیەکەم نەک بە وردەکاری چکە وردەکاری خۆی هەیە مەسەەن ئەو نەخۆشە پێڵێن هەنێجار پێڵێن ئەڵێن تۆزێک خواردنە غازیەکان کەم کەرەوە و تۆزێک لە گۆشت خۆت دوورکەرەوە گۆشتی سوور مەبەستت بە عام باشە ئێمە ئەڵێین پرۆتین با بڵێین گۆشت بە عام تۆزێک خۆتی لێت بە دوور بگرە مەسەلەن عادەتەن حەز ناکەین لە یەک گرام بۆ هەر کیلۆگرامێکی لەش بێت لەوە زیاتر نەبێت با مەسەن خوێ زۆر زۆر میماڵین ئەبێ خوێ کەم کەیتەوە بە تەواتی کەمی کەیتەوە مەسەن لە خوار 2300 میلیگرام لە ڕۆژەکە توانی بخۆی باشە ئەمانە تۆزە دەستکاری بکات لە مڕووی زەمەە بەرد دروستکردنەکەی کەمترەبێتەوە. ئەگەر یەکێ بەردی هەبێ وەرزش کردن چ کاریگەریەکی هەبێ لەسەری؟ وەرزش کردن زۆر زۆر باشە بە ئەکیدی چونکە چی لێ ئەکات؟ یەکێک لە موشکیلەکان کە ئەبێتە هۆی دروستبوونی بەرد ئەوەیە sedentary lifestyle ە تۆ مەسەلەن کەسێکە هەر ئەخوات و ئەخواتەوە دانیشتووە هیچی تر ناکا تەمەڵیەکە تەمەڵیە ئەمە چیەکات ئەو کالیسۆم و سۆدیۆمانەیە کە ئەچێتە ناو میز زیایەکات کە زیا بوو دروست دەبێت پێکەوە یەک ئەگرێت و ئەبێتە هۆی دروستبوونی بەرد. بەڵام بە عەکسەوە وەرزش هەموو شتەکان ڕێک ئەکاتەوە، هاوسەنگی ئەکاتەوە بەس بەو شەرتەی ئاوخواردنی لەگەڵا بێ. باشە ئەگەر یەکێ بەردی گورچیلەی هەبێ چی بکا بۆی بیکاتە دەرەوە؟ واتە وەرزش کردن و جوڵەی زۆر ئەمە زۆر زۆر ئەشێ زۆر زۆر بەردەکە باشە بکاتە بەڵێ دەر؟ تۆ لەگەڵ ئاو خواردنەوەکەی ئەمە پێیان ئەڵێن وەرزش کە خاستەن ئەو وەرزشانەی کە مەسەلەن بەرزبوونەوەی تیایە؟ ها هەزەیەکی تیایە بەرزبوونەوەیەکی تیایە ئێمە چەنەها جار بینیمانە نەخۆش هەیە مەسەلەن پێشمەرگەیەک بووە لە کاتی تەدریبا بازێکی یاوە لە شوێنێکی بەرزەوە خۆی ئیزانی بەردی هەیە هەر لە کاتی بازدانەکەیا سێرەکە هاتووە بە مەسەلەن ئازارێک و هاتووە و بەردەکەی فڕێیاوە وەلو ئەو جوڵەیە ئەبێتە هۆی ئازار دروستکردن ئەگەری هەیە ئازارەکەش زۆر بێ هەنێ جار بەڵام لە هەمان کاتیشا باشە چونکە ئازار خۆی ئاگادارکردنەوەیەکە وانیە؟ شتێکی باشە لە لەشا هەیە ئازار لەگەڵ ئاو خواردنەوەکەیا جوڵەکەیا ئەم هەزەیە و ئەم ئاو خواردنەوەیە وا ئەکا وردە وردە بەردەکان بێنێتە خوارەوە بەڵام خۆ گەر نەهاتە خوارەوە ئەو کاتە پەنا بێنە بەر شتی تر. دکتۆر بەدەر لە بەردی گورچیلە چیتر هۆکارە بۆ ئازاری توند لە گورچیلەکانا؟ ئیلتیهابات ئیلتیهابات ناو گورچیلە ئێمە جاری وایە نەخۆش داغڵەکەین لەسەری مەسەلەن نەخۆش هەیە دوو هەفتە مان ماوەتەوە لەبەرئەوەی کە ئیلتیهاباتی گورچیلەی هەیە چونکە ئازارێکی زێجگار زۆر دروست دەکات و لەرزوتایەکی زۆری هەبێت ڕشانەوەیەکی زۆری هەبێت ئەوە بە حاڵ بە پشتیا بکێشی ئازارێکی زۆر زۆری هەبێت ئەمە یەکێکە لەوانەی کە ئەژمارەکرێ بە ئازاری توندی گورچیلە. باشە چی بکرێ بۆی هەوکردنی گورچیلە نەگاتە ئەو ڕادە زۆرە؟ دیسانەوەمە سەر ئەوە ئاو خواردنێکی باش. مەبەستم نیشانە سەرەتایەکانی هەوکردنی گورچیلەم پێ بڵێی. نیشانە سەرەتایەکان خۆی زۆربەی کات ئیلتیهاباتی گورچیلە لە ڕێی میزەڵانەوە سەرەکەوێتەوانێ و مەسەلەن ئەو بەکتریایانە ئەچێتە ناو گورچیلەوە بۆیە ئەگەر یەکێک ئەگەر یەکێک ئیلتیاباتی میزەڵانی هەبێت مەسەلەن چییە نەخۆشەکە چی هەیە مەسەلەن ئازارێکی سەر میزەڵانی هەیە لە میزەکەیا کزانەوە و برژانە و ئازاری هەیە زوو زوو میزەکە مەسەن ئەڵێ هەموو نیو ساعە ساعە جارێ ئیلا بێ ڕاکەم بۆ توالت سەیرکەم کەمێکیش من ئەتوانم میزکەم ئەوە نییە بڵێ میزیشم زۆر پێ بێ هەنەجا میزەکەی ڕەنیە گۆڕێ قاوەیمان هەیە سوورمان هەیە ڕەنی پرتەقاڵیمان هەیە ئەمە هەمووی دەلالەتە لەسەر ئەو کەسەی کە ئەو کەسە ئیلتیهاباتێکی هەیە. زۆر باشە کۆتا پرسیار ماوە ئاوی بیر چیت هەیە لەسەر یاخود جۆری ئاوەکان ئەبێتەوەی گرفت لە گورچیلەکانە؟ وەلەو ئەمە هێشتا مناقەشەی لەسەرە بەڵام بە شێوازێکی گشتی ئاوی بیر مەوادی کانزایی زیاتر تایە ئەگەر ئەو مەوادانە بە ڕێژەیەک بێت کە WHO ڕێکخراوی تەندروستی جیهانی ڕێگەی پێبات تەبان ئەو کەسە بێ ئەو ئاوە بەرێ بۆ فەحس ئەگەر ئەو TDS و hardness و ڕەقی ئاوەکەی و مەسەرن کان چڕی کانزایەکانی لەو ڕێژەیە بێت کە ڕێگە پێیراوە خۆ نەخۆشەکە ئەتوانێت بیخواتەوانێت چونکە مەسەرن ئەڵێ لەوانەیە لە لیترێکا 100 میلیگرام کالیسۆمی تیاوێ ئێ بەس خۆ تۆ لە لیترێکا 100 میلیگرام ئەوەنە زۆر نییە ئێمە وتمان ئەتوانین تاوەکو 1200 میلیگرامیش هەر کالیسۆم بەکار بێنین لە ڕۆژان لەبەرەوە تۆ لە خۆراکیەکان زیاتر ئەو کالیسۆمە وەرەگری بەس ئەگەر نەخۆشێک بەردەوام بەردی گورچیلە دروست دەکات ئێمە پێڵین باشترە لەو ئەو ئاوە نەخواتەوانەیە مەسەن بەس پاش ئەوەی کە هیبا بۆ فەحس خۆ ئەگەر ئەو ڕێژەی کانزایانەی کە کالیسۆم و مەگنیسۆم ئەمانەی تایە زۆر نەبێت ئەتوانێت بیخواتەوە بەڵام ئەگەر زۆر بێت باشترە نەیخواتەوانەیە بەڵام خۆ ئەگەر یەکێک بەرد هەر دروست نەکات ئەتیادی ئەو بیخواتەوە بەو شەرتەی پاک و خاوێن بێت بەس ئەو کەسێک کە زوو زوو بەر دروست دەکات باشترە خۆی بە دوور بگرێت لە خواردنەوەی ئاوی بیر. ئاو کاریگەری لەسەر هەوکردنی میزەڵان هەیە؟ ئاو خۆی نا، خواردنەوەی ئاوەکە نا نا، بەڵام مەبەستت ئەوەیە گەر ئاوەکە مەسەلەن پیس بێت، بەڵێ. ئەوە خۆت دەزانی تۆ ئاوەکە لە مەعیدەوە ئەچێتە ناوە، ئەچێتە ناو کۆڵۆنەوە، کەواتە کاریگەری نییە. ئا کاریگەریی ئەوەی نییە، بەڵام لەسەر هین هەیەتی مەسەلەن تۆ کەسەکە تووشی سکچوون ئەبێت، تووشی ڕشانەوە ئەبێت، ئا بەم شێوازە. زۆر باشە.